تەمەنی پڕ ئەسرینم ئەڕۆی ئاور نادەیتەوە لەگەڵ هەموو هەنگاوێکتا لە عومری من ئەسریتەوە. من ناوم تەها عەلی قادر ناسراو بە تەها دارەغایی لە ناو با بڵێین تەبەقە هونەرێکە لە ساڵی 1959 یەکی سێ 1959 لە دایک بووم لە گەڕەکی سەر شەقام بەرامبەر ناوەندی جمهوری کوڕان سێ خوشک و برایەکین خۆم تاقانم بە ناوی خوشکە گەورەکەم مرێم بە ناوی شکری خان بە ناوی گێلاس خان لەگەڵ خۆم ئەم چوار نەفەرە بووین ئێمە خێزانەکەمان لە ڕاستیا لە گەڕەکی سەرشەقام لە عایلەیەکی ناوداری سەرشەقام بەناوبانگین ئێمە لە دایک بووم هاتوومەتە دنیاوە و نازناوی دارەغاش ئەوە نازناوێکە هی عایلەکەمە هەمووی ئەوە ناوی با بڵین دێکەمانە کە باو و باپیرانم لەو دیا چاویان بە دنیا هەڵێناوە و تێگەی هەتا ئێستەش تێگەی هەر کەسێ لە سلێمانییە هەتا بە کەس و کارەکانمەوە هەمووی تێگەی دارەغایی لە وەک لەقەب هەڵیگرتووم. نەهامەتی و بژێوی ژیان وابزانم هەموو کەس تێگەی وەزعی خراپ بوو باش نەبوو هەتا من نەمتوانی تێگەی مەکتەبیش تەواو کەم هەتاکو قۆناغی سەرەتاییم لە مەکتەبی کوردی لەسەر شەقام تەواو کرد، دوابەدوای ئەوە قۆناغی تێگەی ناوەندیم لە ناوەندی جمهوری کوڕان، ناوەندی با بڵێین لە هەر سەر شەقام تەواو کرد، دوابەدوای ئەوەی تر زروف و وەزعی ژیان بواری پێ نەدام تێگەی کە بتوانم تێگەی نییە بەردەوام بم و ئەو ئاواتانەی خۆم بێن بەدی و لە عەینی کاتیشا تێگەی نییە من ئیتر زروفی عەسکەری هاتە پێشەوە و تێگەی بۆ زروفی عەسکەری چووم بۆ سەربازی یەعنی لە ڕاستیا ئەو دابڕانەم دابڕام چاک. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بەڕاستی قۆناغی سەربازی بۆ نەک من بۆ هەموو کەس چاکە لەبەر چی لەبەر ئەوەی تێگەی خەڵک فێری غەریبایەتیە بێ فێری برسێتیە بێ فێری هەموو کارێکە بێ سەربازی زۆر شتێکی چاک و بەڕاستی تێگەی فێری هەموو شتێکی کردم فێری ئەوەی کردم کە نەبوونی غەریبی جێهێشتنی ماڵ و کەسوکار تێگەی لەو کاتانە زۆر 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 تاسیری هەبوو زۆر زۆر شتێکی باش بوو بەڕێی من ئێستەش تێگەی هەر چاکە کە خەڵک تێگەی پێی ئیزعاجەوەڵێ تێگەی نییە نەچین بۆ عسکەری و تێگەی وا بووە بەس بە ڕێی من ئەو زروفە زۆر زۆر زروفێکی چاکتر بوو لە ساڵەکانی 74 درامای تەلەڤزیۆنی تێگەی پێ بەقەدەر بەڕەکەی خۆر ڕاکێشا خوالێخۆشبوو کاک حاجی مەکی ئەوانەیان کرد یەعنی بەڕاستی لەگەڵ باوەژن خوا بناسە ئەم چیرۆکانەی کاک حاجی مەکی وای لێکردم تێگەی سەرنجی ڕاکێشام کە حەز و خولیاکانم بە بەسەر هونەر لە مەکتەبا بووین هەتا چەند درامایەکی تێگەی بچکۆلە بچکۆلەمان لە مەکتەبا لە مناسەبەکانە پێشکەشە کرد ئەجا دوا بە دوای ئەوە لە ساڵەکانی حەفتا و چوارە هەستاین هاتین لەگەڵ برای بەڕێز و خۆشەویستم کاک سالار قەراخی و کاک نامدار قەراخی لێرەوە سڵاو و ڕێزم بۆیان هەیە هەڵساین مەڵبەندی لاوانی سلێمانی هەبوو لە سلێمانی لە چوارباخ مەڵبەندی لاوانی سلێمانی چەند بەشێکی گرت بۆ خۆی بەشی تێگەی یاریەکانی وەرشەکان و لە عینی کاتا ئێمەش بەشی با بڵین بەشی نواندن و مۆسیقاکەمان ئێمە زیندوو کردەوە کاک نامدار تێگەی سەرۆکایەتی با بڵین تێگەی بەشی تێگەی مۆسیقای کرد کاک سا قراقیش تێگەی بەشی نواندن ئیتر من بەڕاستی بووم بە ئەندام لەوێ من و کاک کەمال چالاک و ڕەمەزان برایم و کەریم عوسمان و بەیات عەبدولقادر و ئاشتی عەلی و مەجموعەیەکی زۆر لەوانە هەمووی کە برادەرم بوون لەو کاتە و لە زەمەنا هەڵساین بە ئیشکردن بۆ یەکەم جار تێگەی لە با بڵێین مەلعەبەکەی سلێمانی کارێکی جوانمان کرد بە ناوی چایخانەی قوتابیانەوە. تەبعەن ئەو زەمەن و ئەو کاتە فێرقەی مۆسیقاش بەشدارە بوو لە پێشا تێگەی مۆسیقا دائەبەزی بۆ حەفلەکە ئنجا دوا بەدوای ئەوە تێگەی نییە نمایشی تێگەی هونەرێکەش پێشکەش ئەکرا. یەکەم بەرهەم یەعنی من ئەمەنە مورتاح بووم ئەمەنەم پێ خۆش بوو بۆ یەکەم جار خۆم بینی لەسەر شانۆ و بەڕاستی بوونی خۆم هەبوو لەو کاتە ئەمەنە خۆش بوو بەلامەوە هەر نازانم چۆن باسی بکەم. ئینجا ئیشەکەشمان ئیشێکی زۆر جوان بوو لە عەینی کاتا با بڵین ئەو کاتە تێگەی نییە هەموو عەوایل خێزان هات تێگەی بۆ سیرکردن فرقەی مۆسیقا ئەو کاتە تێگەی نییە لەگەڵ کاک نابدار و ئەوانە محەمەی نێرگز و کاک عوسمان عەلی و مەجموعەیە تێگەی گۆرانیانە و دوا بە دوای گۆرانیەکان ئینجا تێگەی فرقەی مۆسیقا لاچوو ئینجا دراماکە پێشکەشەکرا یعنی بەڕاستی شانۆگەریەکەمان شانۆگەریەکی زۆر جوان زۆر خۆش یەعنی لەو کاتە دەنگی یابۆ تێگەی لە بلزاد لە مەنتیقەی با بڵین سلێمانیە. کۆمێدیا هەر من لە ناو جەستەما تێگەی جێ خۆی کردەوە یەعنی من کە ئیسە خەڵک پێم ئەڵێ تەها دارەغایی و خەڵک ئەم ڕێز و ئەم ئیحترامەم لێگرێ بە هونەرەکەمەوە بە کۆمێدیاوە تێگەی من ناسراوم زیاتر. نەوەکان من لە ڕاستیا تۆزێ دابڕان دروست بوو وابزانم نەکسەی شۆڕش هەبوو تێگەی لەو کاتا وەزع و زروف زۆر ناخۆش بوو لە دوای بە دوای ئەوە تێگەی نییە لە 1970 زنجیرە درامای با بڵێین پاداشت لە دوای ژاڵە پاداشت هەبوو دەوری ئازادی گەورەم بینی یعنی بەڕاستی ئەوەش دەنگ دەنگێکی چاکی هەبوو لەگەڵ با بڵێین درامای ژاڵە لەو زەمەنە لۆ کاتا تیگی دەوری ئازاتی گەورەمە بینی و حاجی مەکی و مەجموعەیە با بڵێین هونەرمەندی بە ئەزموون لەو ئیشا ئیشیانە کرد. ئەوەنە کارەکە تێکەڵ بە هەموو خەڵکان بوو ئێستاش بڕ خەڵک تێگەی بانگ مەکا دەوری ئازادمە بینی کوڕی حاجی مەکی بووم لەوە تێگەی ئێستاش خەڵک بانگ مەکا لە بەعزە کات کە خەڵکم بینێ هەڵێ کاک ئازاد چۆنی یەعنی ئەوەنە ئەوەنە ئیشەکە چووە ناو تێگەی دڵ و دەروونی خەڵکەکە و جەماهیرەوە. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم ئەوەش برای بەڕێزم کاک ئەرسەلان دەریۆش لێرەوە چاوەکانی ماجەکەم لەگەڵ ئەوە و مەجموعەیە برادەری کە وەک کاک حەمە عەلی خان و مەجموعەی کاک هونەرمەندی جوان سمکۆ عەزیز ئەوانە لە ڕاستی ئەوە شتێکی نییە شتێکی جوان بوو لەگەڵ حەسەن تەنیا مەجموعەیەکی نەماون تێی خوا عافویان کە ئەوەش هەڵمان گرت تێگەی چوونە شوێنی تێگەی نییە با بڵێین مەنتیقەی شاخەکەی تێگەی ئەو بەر لای هەزارمێردەوە هەر لە شوێنی واقعەکە ئیشەکەمان کرد ئیشێکی زۆر جوان و ڕێک و پێک بوو دەنگی یایەوە و لە تەلەڤیزیۆنەکانە زۆر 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 نمایشەکرا. تا تەبعەن ژیان تۆزێ قورس بوو ئەبوایە وازی لە ژیانی خۆت بێنایە دوای بکەوتیتایە تێگەی یعنی ستەم بوو بۆ ئێمەمانان تێگەی نییە بەڕاستی تێگەی لەو کاتانە بەهۆی مەعیشەتی ژیانەوە خەڵک کەمتر تێگەی توانای هەبووکەوە هەڵسێ دوای کاری هونەری بکەیۆمانە ئەبوایە تێگەی نییە تەسحێت بە خۆت بایە. یادەوەریەکان زۆر خۆشە یانی لە ڕاستیا ئێمە شیرین فەرهادمان ئەکرد بە قورعان مامۆستا سمکۆ شتی وایە کرد یەگی نازانم چۆن بیگێڕمەوە یعنی لەو شاخ و دەشت و دەرات یەگی نییە شتی جوان جوان شتی خۆش نوکتەی خۆش تێگی یعنی بەڕاستی وەکو سەیرانێ وابوو لەگەڵ ئەوە کەوا مەسەلا دراماکەش درامایەکی تێگی زۆر جوان بوو چووە ناو با بڵێین ناخی بینەرانەوە تێگەی کە دوایی پێشکەشکرا یعنی حەتاک و فەترەیەک تێگەی دەنگۆی چەنەها جار لە تەلەفزیۆنی کوردستان تیڤی ئەو کاتە ئەم درامای ئێمە لێ ئەیرایە و تێگەی نییە جایزە و خەڵاتیان لەسەر دانا بۆ ئەوەی کەوا مەسەلا بڵین کێ فڵان حیوار چەند بارە ئەکاتەوە چەند کەڕە لەو حیوارە باس کردووە لەوانە. دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بناسیایە ڕێگەم سەودا تەنیاییە و من لە ساڵی 1984 هاوسەرگیریم کرد لەگەڵ ڕووپاک خان لە بنەماڵەیەکی سابوونکەران لە بنەماڵەیەکی دیار، بنەماڵەیەکی ڕێکوپێک، سێ کوڕ و سێ کچمان هەیە تێگەی لە ژیانی ڕۆژانەمانە سێ کوڕک و کچەکەمان با بڵین تێگەی سیانیان ڕێچکەی خۆمی گرتوتەوە سیانیشیان ڕێچکەی خۆمی نەگرتوتەوە تێگەی بەس لە عینی کاتەکە ڕێچکەی خۆشمی نەگرتوتەوە هەمویان تێگەی نییە هاندەر بەندیگەی لە کارەکانما دایمەن تێگەی نییە تەشجیعمەکەن بۆ هەموو شێ و بەڕاستی تێگەی نییە من سپاسیانەکەم مناڵەکانم چاکن هەمویان سروشتم هەیە ئیسە لە هاندەرانە ئازیزم هەیە تێگەی لە دوای سروشت ئازیزم هەبوو ئازیزیش تێگەی نییە مەحەدی تەواو کردو هاوسەرگیری کردو دوا بە دوای ئەوە هینمان هەیە ساکار خان ساکار خانیش هاوسەرگیری کردووە و بەس ئەویش تێگەی نییە وابزانم تیجاری تەواو کردووە ئەجا دوا بە دوای ئەوە کاک محەممەدم هەیە محەممەد لە ڕاستیە عەفو سۆمام هەیە سۆماشم ئەویش جامیعەی تەواو کردو هاوسەرگیری کردووە دوای سۆما ئینجا محەممەدم هەیە محەممەدیش تێگەی مەحەدی فنونی جەمیلە بەشی شانۆی تەواو کردووە و ئەویش هەر هاوسەرگیری کردووە لە دوای ئەوە تێگەی ئیستا بەس ئەحمەدمان ناو ئەحمەدیش لە مەحەدی فنونی جەمیلەیە مەرحەلە سێیە هێشتا تەواوی نەکردووە ئەوە لەگەڵ خۆمان ناژی ئێستا ئەم سیانە ماوینەتەوە لەسەر ماڵ خزم و کەسوکار و خۆشەویستانیشم هاندەر بن تێگەی بۆ ئیشەکانم و ماڵ و مناڵیش تێک زیاد لە نجوم تێگەی نییە خەریکن لەگەڵما هاندەر من بە هەموو شێوەی هاوکاری مەکەن تێگەی کە ئیشەکان بکەم لە زۆر کاتا تێگەی ئیشەکانم بۆ ڕێگەخەن تێگەی وەختی وایە کاڕۆم ئیشێکی هونەریمە بێ ناحەی جل و بەرگ ناحەی زۆر شت تێگەی زۆر هاوکار من من هەتا ئەمرم مەمنونیانم. ئیتر چی بکەم لەم تەمەنە کە هەموو پەشیمانم. سەنتەری گاڤ تەبعەن من پێشتر تێگەی با بڵێین بینم لەگەڵ کاک لوقمان غەریبا نەبوو کاک لوقمان غەریب یەکێکە لەو ئینسانە جوانانە یەکێکە لەو هونەرمەندە جوانانە بەڕاستی پەنجەی ڕێزی بۆ من ڕاکێشا و لە عینی کاتا من بووم بە ئەندام لەو سەنتەرە و لەگەڵ هەتا ئێسرش لایەزار هەر لەگەڵ ئەو سەنتەرا ئیشەکەم ئەندامێکی تێگەی کارای ئەو سەنتەرەم. ئەوە بوو فلیمی ڕێحانەمان پێشکەش کرد، دوا بڕیارەکانی یەعقوبمان پێشکەش کرد، یوسف ناگەڕێتەوە، دانیشتوانی عالیا، هەموو شتی جوان جوان کە یەعنی هەموو سلێمانی شایەتن تێگەی بۆی کەوا ئەم ئیشانەیان هەموو دیوە و لە تەلەفزیۆن و لە با بڵێین نمایشەکانە یەعنی من بەڕاستی سەنتەری گاف لە ناخمایە. و بەڕاستی یەعنی دوابەدوای ئەوە کاک لوقمانیش هونەرمەندێکی جوانە هونەرمەندێکی ناسکە و زۆرجار تێگەی من با بڵێن یەکێکە لەو کەسانی کە هاندەر بە تێگەی لە هەموو ئیشەکانمانە تێگەی و دائیمەن تێگەی هەچ ئیشێکیش هەبێ من لە یاد ناکەم من لێرەوە سوپاسی ئەویشەکەم. من کۆمێدیا یەعنی بەڕاستی من ئێستا کە تەها دارەغاییم بە کۆمێدیاوە تەها دارەغاییم. چەندها فلیممان لەگەڵ کاک با بڵێین عیرفانی وەستا محەمەوە ئەنجامە ئیتر لەوانە وەکو کەل لە پوت وەکو کەڵەگای گەڕەک وەکو تێگەی ئاژاوەچییەکان کە ئەمانە ئەو زەمەن و کاتە لە سینەما ئیشەکرا تێگەی نمایشەکە لە سینەما بوو و سێ چوار با بڵین فەترا ئیشی ئەکرد ئیتر عەوایلیش ئەچوو شتێکی خۆش بوو شتێکی جوان بوو فەتری تێگەی مەسەلات فلیمان هەبوو فەتری سێ مانگ چوار مانگ لە سینەما ڕۆشتووە لە دەرهێنەرەکانیش کاک برایم کاک مەریوان برایم بووە خوا هەڵناگرێت ئەویش پیاوێکی بەڕێز هونەرمەندێکی جوان تێگەی لە هەموو شێوەیە تێگەی هاوکاری بووە لە ئیشەکانما یعنی بەڕاستی من کۆمێدیا تێگەی کردومی بە تادارەغای فعلا هەرچی دەورێکیشیان ئەیامێ سەرکەوتوو بووم تیایا و بەڕاستی تێگەی ئیستا من بە هەر شوێنێکا ئەڕۆم یعنی زۆر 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 ڕێزی تایبەتیم لێ ئەگرن من سوپاسیان ئەکەم یعنی خۆشە تۆ کە چیتە شوێنێکەوە لەو شوێنە تێگەی سەیرەکەی ئەوەنەت ڕێز لێ ئەگرن نییە خۆت لە ئاستی خۆ دەبی بە قەترەی ئاو من چەنەها جار تێگەی جێی شانازییە من لەگەڵ هاوسەرما لەگەڵ مناڵما تێگەی بە هەر شوێنێکا ڕۆشتووم بۆ دەوائیر ڕۆشتووم بۆ بازار ڕۆشتووم یعنی بەڕاستی هەمووی پەنجەی ڕێز و هەمووی ئیحترام و تێگەی خۆشەویستی خۆیان نوانووە ئەمەش ئەگەڕێتەوە بۆ هونەرەکەم ئەگەر هونەرەکەم نەبێ ئەگەر با بڵین ئەو ئیشە کۆمێدیانە نەبێ بەڕاستی لەوانەیە تێگەی تەها دارەغایی تێگەی ئەو ناوەی نەبێت من لە هەردوو بوارەکە ئیشەکەم تێگەی بە ئیشەکانیشم تێگەی هیچی پەشیمان نیم لێی هەمویانم خۆشەوی وەکو یەک بۆ لەبەر ئەوەی کەوا شتەکانم ئێستە تێگەی وردە وردە ئەو شتە کۆنانم کە بە تێکەڵاوی ناو خەڵک ئەبین ئەمانە یعنی خەڵکەکە باسەکە ئەڵێ ئەو شتە چەند خۆش بوو ئەو شتە چۆن وا بوو ئێستا چی لەزەتی ئەو سای نەماوە یعنی لە ڕاستیە ئەو ئیشانی کە ئەو کاتانە ئەمان کرد هەموو تام و چێژی خۆی هەبوو هەموو هەدەفی خۆی هەبوو یعنی لە ڕاستیە خەڵک زۆر مرتاح بوو ئێستاش ئەو شتانەی کە ئیستا ئەکرێ ناڵێم خراپە بەس تامی ئەوانەی کە نایە. حەز دەکەم لێرەوە باس کەم تێگەی هیچ چەند مۆقیفاتی تێگەی زەلامێ تێگەی نییە باس کەم تێگەی چوون بۆ لای دکتۆر دکتۆرێ تێگەی نییە مەسەلا خۆشە تێگەی لە ڕێی هونەرەکەمەوە ئەو هەموو ڕێزەم لێ بگرێ یعنی چوومە تەویانە تێگەی بە هیچ شێوەیە تێگەی نییە نەیشتۆ من پارە بەم ئیشی بۆ کردووم وتوتی تو هەموو شتێکە قابیلە ئەمە زۆر خۆشە تێگەی بەڕاستی من هونەرەکەم تێگەی وای لێکردووم کە تەها دارەغایی بێ بەو هونەرمەندەی کەوا مەسەلا ڕێزی لێ بگیرێ کەوا ئیحترامی لێ بگیرێ یا ئێوارێ لەم ئێوارانە هەڵسام ڕۆشتم تێگەی بۆ شوێنێک ویستم خواردنی سەفەری بەرمەوە لەو لاوە تێگەی برادەرێکی جوان کوڕێکی جوان هاتم لاوە وتی من تۆ مامۆستا شایستەی هەموو شتێکی بە هیچ شێوەیە من قبوڵم نییە تێگەی نییە تۆ پارە دابنێی تۆ ئێمە پێویستە خزمەتی تۆ بکەین ئەمە هونەرەکەیە جا ئەمە جێی شانازییە ئەمە جێی خۆشییە ئەمە جێی ئەوەیە کە تەشجیعم ئەکا بە هەموو توانامەوە حەتا ئەو ڕۆژەی ئەمرم تێگەی من خزمەتی هونەری کوردی بکەم ئیتر لە هەر بوارێکا بێ لە بواری کۆمێدیا بێ لە بواری تراژیدیا بێ لە بواری هەرچیەکا بێ من حازرم تێگەی نییە لە خزمەت هونەرا بم. تر با بڵێین بەرنامەمان هەبوو کەوا مەسەلا لە بەرەو بەرزاییەکان لەگەڵ خوشکی بەڕێز و ئازیز و هونەرمەند بەیان بۆمبا بەڕاستی تێگەی نییە ئیشێکی جوان بوو و ئیترەوە خۆ حەقە خەڵکیش حکوم با خۆ خەڵکیش حکومی یاوە تێگەی بەڕاستی تێگەی هەموو بینەر بینیوێتی زانێت کەوا چی ئیشێک کراوە یەعنی لە بە حەقیقەت تێگەی لەم ساڵی پارە کە لە ڕەمەزانە ئەو ئیشانە کراوە ئیشەکانی ئێمە زیا لە نزوم خەڵک تێگەی نییە لێ ڕازی بووە هەموو خەڵک تێگەی دەستخۆشی لێ کردوین بەڕاستی من خۆشم پێی مورتاح بووم زۆر زۆر لەگەڵ با بڵێین مەجموعەیە هونەرمەندی تازە کە من بەرکەوتەم نەبووە لەگەڵیانە و هونەرمەندی جوان هونەرمەندی ڕێک و پێک هونەرمەندی بە ئەزموون من توانیومە لەگەڵ ئەوانە هۆڵی خۆم بەرجەستە بکەم تێگەی نییە و من دەستخۆشیش لە هەموو ستافەکاکەم ئیشاڵڵا تێگەی لەوە ئەچێ بەشی دووهەمیشی تێگەی ئەگەر خوایات بێ تێگەی نییە تر نازانم لە کەیا تێگەی دەست پێ ئەکەن و دەست پێ ناکەن. لعمري ما. وەڵڵاهی من تووشی نەخۆشیەک بووم، لەوانەیە هەموو با بڵێن بینەریش بزانێ لەو کاتەشا، یعنی تووشی نەخۆشی ژێرپەنجە بووم، وەزعێکی زۆر خراپم هەبوو. لە ڕاستیە یەک دوو نەشتەرگەری گەورە گەورەم بۆ کرا، دوا بە دوای ئەوە تێگەی نییە، ئیتر زۆر وەزعم خراپ بوو، بەرەو خراپی ڕۆشتم. بەس هونەرەکەم وابزانم وای لێکردم کەوا هەموو توانا و قوتێ بەم بەخۆم، حتا لە دوای ئەوەی کەوا مەسەلا تیگەی نەشتەرگەری گەورەم بۆ کرا تۆزێ توانیم هەڵسمەوە. دوا بڕیارەکە یوسف ناگەڕێتەوە، خەریکی ئەو درامایە بووین من کاک لوقمان غەریب. پێش ئەوەی کەوا من با بڵێین نەشتەرگەریەکەم بۆ بکرێ دەورەکەی بۆ دانابووم، حتا کە دەرچووم تێگەی وردە وردە تۆزێ پێم گرتەوە هاتمەوە سەر خۆم. کاک لوقمان وتی وەڵایی ئەبێ هەر بێبی دەورەکەی خۆت بینی. وەڵایی تێگەی نەمەتوانی، وردە وردە مناڵەکانی خۆم لێرەوە بردوومیان بۆ گڵەزەردە، لە گڵەزەردە تەسویرمان ئەکرد. یعنی بەڕاستی تێگەی زۆر مرتاح بووم کە توانایەکی ئەوتۆم نەبوو، باری تەندروستیم زۆر خراپ بوو، بەس هونەرەکە وای لێکردبووم نییە، یعنی بە حەقیقەت ئەوەنە تامەزرۆی بووم. لێرە ڕۆشتم بۆ گڵەزەردە، لە گڵەزەردە نمایشی تێگەی و ئیشانم کردێک لەگەڵ ئەو برادەرە جوانانە تێگەی کاک مستەفا ئەحمەد، کاک فەیسەڵی هەولێر، تێگەی کاک زایری هەولێر، مەجموعەیە هونەرمەندی جوان بوون تێگەی. ئەویش هەر بۆ ڕەمەزان پێشکەش کرا. یوسف ناگەڕێتەوە سەرکەوتوو بووین لە خوا بەزیا بێ و یعنی بە حەقیقەت من بەوە ماوم، بەوە قوتە یا بە ورەم ئەیاتێکەوە مەسەلاتیگە نییە، تواناکانم وابێکەوە زاڵ بم بەسەر نەخۆشیەکەشما لەخوا بەزیابێت تێگەی نییە. بورەی خۆم و زاڵبوونی خۆم خەریکە نەخۆشیەکانیشم لەبیر دەباتەوە ئیشاڵڵا تێگەی نییە، هەر دائیمەن تێگەی بە هەموو نەوعەکان تێگەی نییە زیاتر ئیهتیمام بە هونەرەکەم هەیە، ئەگەر مەهماکان تێگەی هەر بتوانم بە قاچ بڕۆم تێگەی ئیشی خۆمەکەم.